ئازیزان و خۆشەویستانی کورسات لە هەر کوێیەکەن جوانترین سڵاوی ئێمەتان لێبێ بەیانیتان باش ڕۆژتان باش هیوای ڕۆژێکی خۆش و دەستپێکێکی باش بۆ ئێوەی ئازیز و خۆشەویست دەخوازین و پرۆگرامی ڕۆژێکی نوێتان پێشکەشەکەین تۆر و بڕگە و بابەتی جیاوازمان ئامادەیە هیوادارین بتوان کەمتر لە دوو کاتژمێر لەگەڵ پرۆگرامەکەیا بمێنەوە و بینەری پرۆگرامەکە بن پرۆگرامی ڕۆژێکی نوێ ئەمڕۆ لەگەڵ هاوکارم سەحەرە بێ سەحەر سڵاوت لێ بێ بەیانی سڵاو باش لە تۆ تۆ باشی هەفتە زیاترە بەریەک نەکەوتوین باڵێ تر ئەمە و هەفتەیەک ئیشەڵا بەیەکەوە بەرنامە بەریەکەوە پێشکەش بەیەکەوە ئەکەین بەڵێ ئیشەڵا قەرەبووی ئەو هەفتەی تر ئەکەینەوە سڵاوێک پڕ لە ئارامی لەم کەشە جوانەدا پێشکەش بەوەی ئازیز و خۆشەویست بێت هیوامان هەمیشە ئەوە بە تەندروست بن ئیشەڵا خۆتان ماڵ و حاڵتان هەمووی لەم کەش و هەوایە لەم بارانی ڕەحمەتەدا ئیشەڵا پارێزراو بێ سپاستان ئەکەین جا ئەم کەشە کەشی چییە ڕەوەن؟ کەشی چییە؟ چی خۆشە لەم کەشەیا بکەی گەر تۆ بۆ نمونە ئا ئێستا بڵێن کاتی free ت هەیە بە دڵی خۆت شتێ بکە چی ئەکەی؟ ئێستا بەڵێ. لەبەر پیاسە بکەم من حەزم لە پیاسەیە حەزم تەبعەن قەت چەترم نەبوو قەت چەتر بەکار نایەنم خوا منیش وام. دایمە هەموو گوم دوێنێ دەکەم. هەموو دوێنێ من بە پیاسە ڕۆشتم نازم سەعاتێک سەعات و نیوێک ڕۆشتم و بارانیش باری و هیچ کێشەیەکیشم نەبوو چەتریشم بەکار نەهێناوە ئەی زۆر ئافەرینە مورتاحیشم زۆر خۆش بوو ئەی ئافەرینە لێ بێ کەشی ئەوەیە بە قسەکەی ڕەوەند پیاسە بکەی، کەشی ئەوەیە بچیتە بەردەم پەنجەرە یەک هەناسەی قوڵ هەڵمژی، دابنیشی بەس بە تەنیا قاوە ئەمەیە. بخۆیتەوە هیواتە قاوە. قاوەیە. قاوە بخۆیتەوە، چا بخۆیتەوە. کەشی ئەوەیە بۆ نمونە ئەگەر نانی بەیانیتان نەخواردووە یەک تۆز یەک تۆز ئیرادەی تیابێ کەسەکە بچێتە دەرەوە لەم کەشەیا لەسەر بۆ نمونە ئەزمەر و گۆیژە نانێکی بەیانی بخوا لەناو سیارەکان بچنە دەرەوە با تەڕیش بن جا ئیتر بە دڵی خۆتان بێگومان بەڵام لەگەڵیشە کەشی ئەوەی بینەری بەرنامەی ڕۆژێکی نوێ بن جا کەشی ئەوەشە گوێ لە گۆرانی خۆشیش بگری ئەمڕۆ هاوکارمان کاک سۆران ماڵی ئاوان بێ گۆرانیەکی ئەوت ئیتر ئەوەی خستۆتە سەر دەمی من ئەوە هاتووە بەسەر تا کەسە گۆرانیەکەڵێ ئیتر هەتاکو کۆتای ڕۆژ هەروا هاتووە. جاری وایە لە ئیرادی گوێت لێیەتی یانی تۆ بێ مەبەست کات کاتێک زانی تا ئێوارە تۆم گۆرانی ئەڵێیتەوە خوایە من ئەم گۆرانیم بۆ لەسەر دەمم گرتووە بۆ هەر ئەیڵێمەوە کاتێک زانی کاکە سۆران بەیانی بە خۆی وتوێتی و منیش هەر ئەیڵێمەوە لە دوای ئەوە هەتاکو ئێوارە. وایە فەقیر لەبەر خۆیەوە گۆرانی تۆ هاتی ئەی نازەنینم ئەوە هەیە ئەیوتەوە ئیتر منیش هەر ئەو یەک ڕستەیشم لەبەرە هەر ئەوەیە ئەڵێی repeat ە هەمیسان ئەیڵێمەوە ئەمە نەبوو تۆ جا ها کە بێکۆ ئێستا قسەمان ئەکرد هەردوو کەلیمە گوێیەکم لە ڕەوان دەگرت لە بەینیشا یەک دانە لەم جارێکم گۆرانیەمە وتەوە خۆی گرنگ ئەوەیە ژیان ئیشەڵا ئێوە هەوڵبەن کە گۆڕانکاری تیا بێت و ئیشەڵا وا بکەن کە دەستتان سارد نەکاتەوە گرفت و بەربەستەکانی ژیان جا ئێمە لەگەڵتان بەردەوامە بین لەگەڵ ڕەوەند بۆ نمونە زۆر جارەگەر بابەت پێشکەشتانیەکەین باسی وڵاتانەکات بە تایبەتە وڵاتانی کە جوانەوە وەکو وڵاتانی گەشتیاری وڵاتانێکی ناودارن ئێمە زۆر جار باسمان کردوە بۆ نمونە من و ڕەوەند هەر یەکەمان حەزمان لە ئیتالیایە کە ئیشەڵڵا خوا قسمەتی کە ئێستاش هەر بەردەوامی لەسەر ئیتالیاکە بابەتێکمان بوو لەسەر ئیتاڵیا هەفتەی ڕابردوو بوو لەگەڵ پەیوەندا بووین باز لە نۆژەنکردنەوەی شوێنە گەشتیاریەکانەکات بەڕاستی تایبەتە بەڕاستی جوانە جا بۆیە باسی ئیتالیام کرد ڕەوەند لە ئێستادا لەم فەترەیە بوو فەترەیەکی ئەوەندەی بەسەرا نەچووە هەمیسان جارێکی تر هاتن ئەو وڵاتانە ناوەکانیان لە ڕیزبەندیەکە بڵاو کردەوە کە موعتەبەرترین با بڵێن پاسپۆرتیان هەیە ئەوەی کە ئەتوانن بە پاسپۆرتی ئەو وڵاتە زیاترین گەشتۆ بکەی بۆ وڵاتانی دیکە سەنگاپور ناوەکەی دووبارە بووە ژاپۆنە ئەم وڵاتانەیە لەو بنی بنەشەوە هەندێک وڵاتان هەیە وەکو عێراق و ئا ئەم وڵاتانە ئەبینیت هەیە بۆ نمونە وڵاتێک وەکو عێراق بەداخەوە تەنیا ئەتوانێ 29 وڵات بە پێی ڕیزبەندیەکەی ئەمساڵ دیاریکراوە بەڵێ. ئەڵبەتە بەڵێ بتوانێ گەشتی بۆ بکا ئەڵبەتە ئەمە کۆمەڵێک پێوەر هەیە کە ئەمانەش بە پێی ئەو پێوەرانە ڕائەگەیەنرێت جا ئەو بارودۆخەی کە لەو وڵاتە هەیە بێگومان کاریگەری زۆری هەیە لەسەر ئەو پاسپۆرتە وەی کە هاوڵاتیەک کە ئەو پاسپۆرتە بەدەستێتی و ئەچێتە دەرەوە بتوانێت سەردانی ئەو ژمارە وڵاتی بۆ بکات جا ئێمە لە تەوەری ئەم بەشەمان قساکەین لەسەر ئەم بابەتە واتە ئیعتباری پاسپۆرت بە چییە و ئەوەی کە لانێ زۆرێک لە ئێوەی ئازیز ئێستا کە بینەرمانن پاسپۆرت بەتەمابن دەری بکەن بە تازەی یاخود بتانەوێ نوێی بکەنەوە زۆریشتان لانەیە بترسن لەوەی کە ئێستا ئەڵێن سەرەکەی یەکجار سەخت ئەگیرێ با بزانین ڕێنمایەکان لەسەر ئەم بابەتە چیە چونکە لەم بەشەیە بەڕێوبەری پاسپۆرتی سلێمانی بەڕێز عەمید سالار عەبدوڵڵامان لەلا میوانە داوایان لێکەین لەلامان ئامادە بێت. سڵاو لە بەڕێزت سەرچاو باشی بەڕێزت سەرچاو فەرموو. بەخێربێی. سڵاو دەبێ بەیانی باش. سپاس بۆ بەڕێزت عەمید سالار زۆر زۆر بەخێر بێی ئەزانین ئیش و کارتان زۆر زۆرە ئێوە لە بەڕێوەبەرایەتیەکەی خۆتان سپاس بۆ کاتێک کە ڕەخساندووتان بۆ بەرنامەکەی ئێمە. عەمید سالار هەر سەرەتا با بێینە سەرەوەی کە یەک دانە با بڵێین زانیاریی کورت لەسەر ئەمە وەرگرین لە ڕیزبەندیەکانا بەداخەوە هەندێک لە وڵاتان هەیە ئەوانەی کە کەونە خواری ڕیزبەندیەکەوە بە بەردەوامی هەر لەو ڕەدانەیا ئەمێننەوە چی واکات کە زۆر کاریگەری هەبێت لەسەر ئەوەی کە پاسپۆرتێک ئیعتباری کەم بێت؟ بەڵێ ئەو ئەو بابەتانەی کەوا کاریگەری لەسەر پاسپۆرت هەبێت بۆ ئەوەی ئیعتیباری کەم بێ یا زۆر بێت چەند خاڵێکە پەیوەندی بە بە quality پاسپۆرتەکەوە نییە کە لە چ لە چ quality ێکایە لەبەرئەوەی ئێستا quality پاسپۆرتی عێراقی پاسپۆرتی A لە ئاستی پاسپۆرتی وڵاتانی جیهانە وەکو وڵاتانی ئەوروپا و ئەمریکا لە هەمان quality ەوە هەمان بابەتە بەڵام ئەوەی کەوا کاریگەری لەسەرەوە کە ئاستەکەی لە چ بابەت لە چ ئاستێکا بێ ئەوەیە کەوا ئاستی ئاسایشی وڵات ئاستی ئەمنی وڵات لە چ لە ئاستێکایە ئاستی ئابووری وڵات لە چ ئاستێکایە ئاستی کۆمەڵایەتی وڵات لە چ ئاستێکایە ئەم بابەتانە ئەو سێ بابەتە وا ئەکا کەوا ئاستی پاسپۆرتەکە لە چ ئاستێکا بێ بە دەلیلی ئەوەی کەوا لە ساڵەکانی حەفتادا لە هەمان وڵاتی عێراق لێرە کە پاسپۆرتی عێراقی quality زۆر زۆر نزم بوو لە ئاستی ئەم پاسپۆرتەی کە ئێستا لە بەردەسایە بەڵام ئاستی پاسپۆرتەکەی زۆر بەرز بوو گەشتی وڵاتانی جیهانت کرد و زۆر بە خێرایی ڤیزەت وەرەگرت و هیچ کێشەت نەبوو. ئەوە ئەوەی وا ئەکا کەوا ئەو سێ خاڵانە وڵاتان کاریگەری لەسەر دانێن ئەو سێ خاڵی باسمان کرد ئەوەیە کەوا ئەو وڵاتانە ترسیان هەیە ئەو هاوڵاتیە کە گەشت دەکات نەگەڕێتەوە بۆ وڵاتەکەی خۆی بۆ وڵاتی دایک ئەوە وا ئەکا کەوا ئەو بابەتە بۆ وەرگرتنی ڤیزە و بۆ وەرگرتنی ئیقامە یا ئیقامەی کارکردن بێ یا هەر شێوازێکی کە بێ کاریگەری لەسەر ئاستی پاسپۆرتەکە بێ و هەروەها لەسەر شێوازی گەشتکردنی هاوڵاتیانیش هەبێت. باشە ئەگەر بڵێین با هەرێمی کوردستان بە نموونە وەربگرین لە کوێی ئەو سێ ئاستە یان ئەو سێ خاڵبەندییە کە باست کرد و تا چەند کاریگەری هەبووە لەسەر بەهێزی و لاوازی پاسپۆرتەکە؟ بەڵێ بێگومان ئێستا لە ئەوەی تایبەتە بە هەرێمی کوردستانەوە لە هەرێمی کوردستان بەرە بەراورد بە عێراق ئاستی ئاسایش بەرزە بەڕاستی لە ئاستێکی ئەمنی با زۆر باشین هەروەها ئاستی ئابووریشمان باشترە لە عێراق و ئاستی کۆمەڵایەتیشمان جیاوازێکی زۆر هەیە لەگەڵ عێراق بەڵام لە کۆتایە وڵاتان سەیری کۆی وڵاتی عێراق کەن یانی دای نابڕن هەرێمی کوردستان بە جیا سەیری کەن لەبەرئەوەی تاکو ئێستا ئێمە وڵاتێکی سەربەخۆ نین تاکو بڵێین پاسپۆرتێکی جیاوازمان هەیە و وڵاتێکی سەربەخۆین تاکو بە شێوازێکی جیاواز تایبەتمەندی بدەن بە ئێمە بەڵکو وەکو عێراقیەک سەیرمانەکەن لە کۆتاییە لەگەڵ بەسڕەیەک یا بەغدایەکی جیاوازێکمان نابینن. زۆر باشە ئەوەی کە لە ئێستا هەوڵ هەیە سیستەمی ئەلکترۆنی پەیڕەو بکرێ ئیتر بە تەواوەتی ئایا هیچ کاریگەریەکی هەیە بۆ ئیعتباری پاسپۆرتەکە یان تەنیا ئەمە پرۆسەیەکە کە تایبەتە بە کارە ئیداریەکانەوە ناچێتە قاڵبی ئیعتبارەوە؟ بێگومان ئەم سیستەمی نوێی پاسپۆرتی ئەلیکترۆنی کە لە سلێمانی لە حەڤدەی حەوتی 2023 وە دەستبەکار بووین و کارمان کردووە خزمەتی هاوڵاتیانمان کردووە کاریگەری زۆری هەیە لەبەرئەوەی پاسپۆرتی پێشوو ی ساڵی ڕابردوو پاسپۆرتەکە A پێوترا quality ەکەی زۆر نزم بوو زۆر بە ئاسانی تەزویرەکرا پەڕەی یەکەمی لێ کرایەوە بە بوخار یا بە هەڵم و زانیاریەکانە گۆڕا و دوسان کەپسە کرایەوە بۆیە زۆر بە ئاسانی تەزویرە کرایە پەڕەکانی ناوە ئەکرایەوە بەڵام یاخۆ گۆڕ بەکارێنە یا مناڵ بە تایبەتی مناڵان ئەوانەی کەوا تەمەنیان خوار ساڵە شێوای دەموچاویان ڕوخساریان زۆر لە یەکەچێ کە تێبینی تەکریشە لە دەروی وڵاتە ئیقامەی هەیە ئەو دایک باوکە یا مناڵە یا جنسێ هەیە ئەیان ناردەوە بە پۆستا بۆ ئێرە و بۆ عێراق و لە عێراقەوە مناڵیشی کە گەشتی پێکرد و بەڕاستی فڕۆکەخانەش هەستی پێ ناکرد بۆیە لەوە کێشەیەکی گەورەی خۆگۆڕی پێوترە یا ئەو کەسانی کە دوانە بوون مەسەن دوو خوشک یا دوو برا دوانن کە بینین لە قوتابخانە ئەڵێ لە جیاتی خوشکەکە یا لە جیاتی براکەی چۆ تاقیکردنەوەی کردەوە شتانەمان بیستووە سەرەکەی کە گەشتەکە لە فڕۆکەخانەوە یا لە دەروازە سنوورەی دەروازە سنوورەکانەوە بە ئاسانی گە هەستی پێ ناکرێت بۆیە تێپەڕێت و ئەوەی کێشە دروست دەکا بەڵام لەم پاسپۆرتە ئەلیکترۆنیە نوێیە ئەوانە هەمووی چارەسەر کراوە لەبەر ئەوەی دیسان quality ەکەی زۆر بەرزە دیسان تەزویر ناکرێ و ئەو پەڕەی نییە کەوا لێکرێتەوە نا هەمووی بە لێزەر هەڵکەنراوە پەڕەیەکی کاربۆنی ڕەقە و بە لێزەر هەڵکەنراوە و سەرەڕای ئەوەش داتای کەسێتی لە ناو چیپێکا هەیە یانی ڕووی ڕوخساری کەسەکە لەگەڵ پەنجەمۆری ئەوانە هەموو لە ناو چیپێکا زانیاری کەسێتێکە لە زانیاری کەسێتی خۆی بە تەواوی لە ناو ئەو چیپەیە کە ئەڕوا لە دەروازە سنوورەکانەوە یا لە فڕۆکەخانەوە تەنها ئەوەنەی کەوا پاسپۆرتەکە ئەخاتە سەر جیهازەکە وەرێگێڕێ ئەو کامیرەیەکەیە بەو دەرگا ئەلیکترۆنیەوە دیسان وێنەی ڕوخسارێگرێ لە ماوەیەکی زۆر خێرایە ئەو هەستی پێ ناکات وێنەی ڕوخسارێگرێ و پەنجەمۆری خوێنێتەوە بەراوردێکا بەو چیپە کە لەناو پاسپۆرتەکەیە یەکسەر ئەزانێ ئەوە بۆ نمونە دوو خوشکن هاوشێوە یەکن یا دوو بران هاوشێوە یەکن یا ئەو مناڵە تەمەنی دوو مانگە ئەو نییە یا کەسەکە ئەو نییە یەکسەر بۆ خۆی ئەزانێ ئەو کەسە خۆیەتی یا خۆی نییە بۆیە قابیل بەوە نییە تەزویر کرێ بە هەموو شێوەیەک و هەروەها ئەو کاتێک کەوا تۆ پاسپۆرتەکەت چاپەکرێ لە دایرەکانی پاسپۆرت و هێشتا تۆ وەرە نەگردۆتەوە زانیاری کەسێتی تۆ گشتاندنی پێکراوە لە ڕێگەی ڕێکخراوێکی نێودەوڵەتیەوە بەسەر هەموو جیهانە ئەو وڵاتانەی کە دەرگای ئەلکترۆنیان هەیە تۆ کە ئەچی بۆ فەڕەنسا بۆ تورکیا بۆ دوبەی یەکسەر زانیاری تۆ پێشوەخت لەوێ هەیە بۆیە زۆر تۆڕێکی جیهانی هەیە. بەڵێ بێگومان بێگومان. بەڵێ کاک سالار لە مانگی حەوتی ساڵی ڕابردوو کە ئەم سیستمە نوێ کارا کرا و کەوتە بواری جێبەجێکردنەوە گلەییەکی زۆر هەبوو لەسەر ڕسوماتی دەرکردنی پاسپۆرت کە باس لەوە ئەکرا هاوڵاتیان گلەیی ئەوەیان هەبوو لە سەرەتایە کە پارەکەی زۆرە ئەو کێشەیە چارەسەر کرا یا وەکو خۆی ماوەتەوە و باسی لەو ئەومان بۆ بکەی کە ئەم پارەیە بۆ زۆرە ئایا هەر بەڕاستی زۆرە یان نەخێر ڕسوماتێکی زۆر ئاساییە و دانراوە بۆ نوێکردنەوەی پاسپۆرت یان دەرکردنی پاسپۆرتی نوێ؟ سەبارەت بەوەی ڕسوماتەکەی زۆرە لە 91 هەزارەوە بووە بە لە 25 هەزارەوە بووە 91 هەزار من بۆ خۆشم وەکو هاوڵاتیانی بەڕێز بۆچوونم وابوو کەوا زۆر زۆرە و هاوڵاتیان لەمە دوا ئیتر نایەن بۆ دایرەکانی پاسپۆرت و ڕێژەیەکی کەم دێن من خۆ خۆشم بۆچوونم وابوو بەڵام لە دواییە بۆمان دەرکەوت نا بە پێچەوانەوەی ئەوەیە یانی تێبینیمان کرد لە جیاتی ئەوەی کەوا هاوڵاتی کەم بێ لەبەرئەوەی نرخەکەی زۆر بەرز بۆتەوە بۆ 91 هەزار لە 25 هەزارەوە سەیرەکەی زۆر زیاتر هاوڵاتی دێ هۆکارەکەی کە بەدواداچوونمان بۆ کرد بۆ ئەو کوالتێ بەرزەیە کەوا لەو پاسپۆرتەیە هەیە و بەڕاستی دیزاینێکی زۆر ناوازەیە پاسپۆرتی زۆر ناوازەیە یعنی هیچ جیاوازێکی لەگەڵ پاسپۆرتیشی ئەمریکی و فەڕەنسی و ئەڵمانی و سویدیا نییە لە هەمان ئاستە و عێراق یەکەم جارە پاسپۆرتی بەو شێوەیە لە خۆی بە خۆی ببینێ. سەبارەت بە پرسیاری دووەمتان ئەوەیە کەوا ئایا بێجگە ئەوەی کەوا هاوڵاتی بەو شێوەیە دەیان ئایا نرخەکەی لە ئاستی خۆیەتی بە بۆچوونی من نرخەکە لە ئاستی خۆیەتی بۆ لەبەرەوەی لە کۆتاییە ئەمە بابەتێکە، ئینتاجێکە، کارگەیەک دروستێکات، تێچوویەکێ بێت، ئەم تێچووە لەبەرئەوەی کوالتەکەی زۆر بەرزە وا ئەکات کەوا نرخەکەی زۆر بێ، هەروەها ئەو کۆمپانیا فەڕەنسیەی کەوا ئەم کارەی گردۆتە خۆی تەنها تێچووی پاسپۆرتەکەی نەگردۆتە خۆی بەڵکو هەموو دایرەکانی پاسپۆرت لە سەرانسەری عێراق و لە سەفارەتەکانی عێراق لە دەرەوەی وڵات هەموو سیستەمەکە هەموو بەرنامجەکە هەموو جیهاز و پێداویستیەکان تەنانەت مێز و کورسیەکانیشی بۆ ئەگۆڕێ هەمووی لابە هی نوێ ئێنێ تەنانەت سەقفی ژوورەکە و دیوارەکە و بۆیاغەکە و کاشەکەشە بۆ ئەگۆڕێت هەموو دایرەکەت بۆ دیزاین ئەکاتەوە سەر لە نوێ لەسەر ئەو بودجەیە بێگومان ئەینرخێنێ و سەرەڕای ئەوەش دەرگا ئەلیکترۆنیەکان کەوا لە فڕۆکەخانە و دەروازە سنووریەکانە هەمان شت ئەو کۆمپانیایە دایەنێت بە هەمان شێوە ئەوەش تێچوویەکی زۆری تێچێ ئەیخاتە سەر ئەو ئاستە بێگومان ئەو کۆمپانیایە لەگەڵ عێراقا گرێبەستێکی هەیە بێگومان لەو کارە ئیستیسماریەی کە ئەیکات لە کۆتاییا بەدوای خێر ئەگەڕێت و خێری خۆی بە باشی ئەکا بەڵام لەگەڵ ئەوەشا کارێکی ناوازەی کردووە. زۆر باشە وەکو سەرەگرتنەکە بە چ شێوەیەکە چون ئێستا بە ئەلکترۆنیە سەرەکەش وایە بە چ شێوەیەکە عەمید سالار چون هەندێک جار ئەوترا ئەبێ زۆر زۆر چاوەڕێ کەی سەرەکە جوابت بێتەوە من کارێکی زۆر بە پەلەم هەیە ئەبێ خێرا بچمە دەرەوە لەم کاتانە بۆ نمونە گەر کەسەکە پەلە بێ حاڵەتێکی VIP هەیە؟ بەڵێ سەبارەت بە سەرەگرتنەکە وەکو هەموو کارێکی نوێ بۆ نەک سەرەگرتنەکە بۆ بۆ کارکردنی ئێمەش لەسەر سیستەمەکە لەبەرئەوەی نوێ بوو هەموو سیستەمەکە لە ئەلفەوە تا یای ناڕەحەت بوو. تاکو وردە وردە کەوتینە سەر ئەوەی وەکو ئەڵێ کەوتینە سەر سکەی خۆمان و ئیشمان کرد. ئێمە یەکەم ڕۆژ تەنها توانیمان دە پاسپۆرت بەرهەم بێنین. بەڵام وردە وردە زیاد کرا بۆ 50 و بۆ 100 و بۆ 500 و بۆ زیاتر. بە هەمان شێوە سەرەگرتنەکەش بۆ هاوڵاتیان و بۆ خەڵکی بۆ بۆ سیستەمەکەش بەو شێوەیە بوو. لە بیدایە زۆر ناڕەحەت بوو. زۆر بە ناڕەحەتی هاوڵاتیانە بوون بە خاوەنی سەرەی ئەلیکترۆنی خۆیان تەنانەت نیم سەعات کارێ کرد و فریا ناکۆتی وەڵامە بۆ بێتەوە و بۆیە چاوەڕێت کردای بۆ هەفتەی دوایەوە بەڵام ئەوانە هەمووی کۆتایی پێهات وردە وردە هەموو چارەسەر کرا ئێستا بۆ نمونە شەوی پێنجشەمە لەسەر جومعە کە ئەکرێتەوە کاتی سەرەگرتنەکە لە سەعات نۆی شەو بە دواوە زۆر بە ئاسانی ئەبی بە خاوەنی سەرەی خۆت خۆت ئیختیاری ڕۆژێک ئەکەی و هەروەها ئەگەر ئارەزووت نەبوو ئەو شەوە ئەتوانی جومع ڕۆژی هەینی سەرەی خۆ بگری ئارەزووت نەبوو مەجال نەبوو شەوی هەینی لەسەر شەممە ئارەزووت نەبوو مەجال نەبوو ڕۆژی شەممە جاری وایە ئەڕوا بۆ یەکشەممە و دووشەممە و سێشەممە و چوارشەممەش سەرە هەیە بەپێی داواکاری هاوڵاتیان لەو هەفتەیە ڕۆژەکان درێژە بێتەوە ئەگەر داواکاری کەم بوو سەیرەکەی درێژ بۆتەوە لە ڕۆشەوی پێنجشەمە لەسەر جمعەوە هەیە سەرەگرتن تاکو و ڕۆژی چوارشەمە و پێنجشەمەش هەیە بەڵام ئەگەر ئەوە داواکاری زۆر بوو سەیرەکەی زوو تەواو بێت سەیرەکە یەکشەمە تەواو بێت دووشەمە تەواو بێت لەبەر ئەوەی هاوڵاتیان لەو هەفتەیە ئەوەی کە ویستیان هەمویان هەڵبژارد و خۆشبەختانە ڕۆژەکە خۆت هەڵەبژێری، کاتژمێرەکەش خۆت هەڵەبژێری، بەڵام فرسەتە بۆ ئێمەش هەر لە ڕێی بەڕێزتانەوە بڵێین کە ئەگەر هاوڵاتی سەرەکەی لە دوای نیوەڕۆان بوو، مەسەلەن سەعات یەک بوو، دوو بوو، سێ بوو، چوار بوو، پێنج بوو، هەوڵ بدا دوو سەعات پێش کاتی سەرەگرتنەکەی بێ بۆ ئەوەی نەک بێت و هیچ کارێکی وا نەکا، نا بۆ ئەوەی بێت و فریای کارەکانی کەوێت. بۆیە دوو سەعات پێش سەرەگرتنەکە ئەوانەی دوای نیوەڕۆ بێن زۆر باشە بەڵام ئەوانەی پێش نیوەڕۆ لە مەوعیدی خۆیانە بێن زۆر باشە. باشە بۆ کارێکی بەپەلە چی؟ کەسێک زۆر لە کاتێکی کەما پێویستی بەوە بێ کە پاسپۆرتەکەی وەربگرێتەوە. بە شێوەیەکی گشتی لەم سیستەمە ئەلیکترۆنیە هەمان ڕۆژ ئەبی بە خاوەنی پاسپۆرت. هەمان ڕۆژ ئەبی بە خاوەنی پاسپۆرت، بەڵام ئەوەی کە زۆر بەپەلە بێت بۆ نموونە مەبەستی ئەوە بێت لە هەمان ڕۆژانە بێ خێراتر بێت لە ماوەی بۆ نموونە سەعاتێک بێت ئەو کاتە سەردانمان ئەکات و پێمان ئەڵێ هۆکارەکەی چییە بۆ نموونە خۆشیە چ بابەتێکە لە ماوەی کاتژمێرێکا بێ بە خاوەنی پاسپۆرت. بەڵێ کاک سالار هاوڵاتیەک پاسپۆرتی نەبێت بەڵگەنامەکان چییە کە پێویستێتی بۆ دەرکردنی پاسپۆرتی نوێ بۆ لەم سیستمە نوێیە و چی بکات، هەنگاوی یەکەم چۆن بنرێت بۆ دەستپێکردن و پاشان جێبەجێکردنی ڕێکارەکان؟ بەڵێ. سەبارەت بە ئەوەی کەوا کەسێک پاسپۆرتی نییە یەکەم جارە ئەوێ پاسپۆرت دەربێنێ یا پاسپۆرتەکەی نوێ ئەکاتەوە یا پاسپۆرتەکەی ون کردووە یا پاسپۆرتەکەی تێک چووە یا پاسپۆرتەکەی ساڵ زیاتری تیا ماوە سێ چوار ساڵی تایە و هەر ئەوێ نوێی کاتەوە لە کۆتاییە داواکارەکان یەک بابەتە ئەویش ئەوەیە پێویستە هاوڵاتی کارتی نیشتیمانی هەبێ کارتی زانیاری هەبێ ئەسڵی ئەم دوانەی هەبێت و مەوعیدێک وەرگێ حزێکی ئەلیکترۆنی بکە بۆ ئەوەی ببێ بە خاوەنی پاسپۆرت لە ڕۆژی مەوعیدەکەی خۆی لە ڕۆژی حزەکەی کە بۆی دیاری کرەوە دێت و بێ بە خاوەنی پاسپۆرت کەواتە داواکارەکان یەک داواکاریە و گرنگە وەکو بڵێ ئۆریجیناڵەکەی پێ بێ ئەسڵەکەی پێ بێت. بەڵێ داواکاریەکە لە ڕێی بەڕێزتان باستان ئەوە کرد لە ڕێی ئەلکترۆنیەوە داواکاریەکە پێشکەش ئەکەیت سەرەیەکت بۆ دانرێت داواکاریەکە لە کوێوە پێشکەش ئەکرێت؟ هەر لە لە ماڵی خۆ ئەو کەسە لە ماڵی خۆیەوە لە ڕێگەی مۆبایلەکەیەوە ئەچیتە ئەچێتە سەر بەرنامە بۆ نمونە ئەچێتە سەر ماڵپەڕی بەڕێوەبەرایەتی پاسپۆرت سلێمانی لە فەیسبوک ئەو ماڵپەڕەکە کە کردەوە QR ەکەی لەبەردەسایە زانیارەکان داخلەکە ناوی سیانی و موالید و ژمارەی کارتی نیشتمانەکەی داخل ئەکات و ڕۆژێک هەڵبژێرێ بۆ نموونە دووشەممە هەڵەبژێرێ سەعات دووی دوای نیوەڕۆ خۆی ئیختیاری ئەوە ئەکا نامەیەکی بۆ دێتەوە بۆ مۆبایلەکەی ئەڵێ بەڕێزم بەڕێزتان ڕۆژی دووشەممە کاژمێر دووی دوای نیوەڕۆت هەڵبژاردووە سەردانی بەڕێوەبەرایەتی پاسپۆرت بکە و مۆبایلەکەشت یا ئەو QR ە بەرە لەگەڵ خۆتا ئەو کاتە دێت سەردانمان ئەکات و ئێمە هەموو ئەوانەی کەوا مەوعیدیان وەرگردووە ئەو ڕۆژە لە چەند کۆمپیوتەرێک دانراوە هەر لە ڕێگەی سیستەمێکی یەکگرتووە لە هەموو عێراقا و چەکێکەکەینەوە بزانین وایە ئەو مەوعیدە تەواوە لەو ڕۆژەی هاتووە و دێتە ژوورە و کارەکانی بۆ بەڕێخی. زۆر باش هاووڵاتیەک ئەگەر پاسپۆرتەکەی ون کرد ئەگەر لە ناو هەرێم بێت چی بکا ئەگەر لە دەرەوە بوو تەبعەن ئیترەوە لانێ زۆر زۆر زەحمەت تر بێ بۆی لەوێ چی بکا؟ بەڕاستی ئەوانەی دەرەوەی هەرێم کێشەیان زۆرە. ئەوانەی دەرەوەی هەرێم یانی موعاناتیان ئەوەنە زۆرە باس ناکرێ یانی زۆر ناڕەحەتە بۆیە من پێشنیارێکم بۆ ئەو بەڕێزانە هەیە ئەوانەی کە لە دەرەوەی هەرێمن پاسپۆرت نوێ ئەکەنەوە پاسپۆرتیان ون بووە هەرچی بابەتێکیان هەیە لە دەرەوەی هەرێم نەیکەن لەبەرەوەی زۆر ناڕەحەتیان تووشە بێ و کاتێکی زۆرێ بێ بۆ نمونە هەر کامی بێ تەنانەت نوێ نوێکردنەوەش بێ یەکەم جاریش بێ ونبوونیش بێت سەیرکەی ماوەی چەند مانگێکی پێویستە تا ساڵێک تۆ ئەبێ چاوەڕێکەیت و تاکو ئەبی بە خاوەنی پاسپۆرت بۆیە باشترە بێنەوە هەرێم لە هەرێم لە ماوەی ئەگەر یەکەم جاری بێ یا نوێکردنەوە بە لە یەک ڕۆژا بێ بە خاوەنی پاسپۆرت هەر بەو بابەتەش ئەمەوێ باسی ئەوە بکەم ئەوانەی لە دەرەوەی هەرێم دێنەوە لەبەر ئەوەی بۆ کاتی دێنەوە بۆ چەند ڕۆژێک دێنەوە ئیقامەیان یا جنسیان هەیە بەمەبەستی گەشتکردن یا هەرچ بابەتێک دێنەوە لەبەرئەوەی کاتەکەیان کەمە لەم سیستەمەیا پێویست بە حجزی ئەلیکترۆنی ناکە یەعنی کە دێن بۆ دایرەی پاسپۆرت تەنها ئیقامەکەیان پێ بێ یا جنسیەکەیان پێ بێ کارئاسانیان بۆ کرا. وێنەیەکی وێنن و تەواو ئیتر پێویست بە بە مەوعید و شت ناکا یەکسەر کاریان بۆ ئەکرێ ئەو باشە ڕۆژە. جا ئەمە بۆ کەسێکە بمبورە قسەکەشت ئەبڕم کە بەتەمای گەشت کردن بێ بۆ هەرێمی بەڵێ. کوردستان کوردێک بێ لە دەرەوە بەڵام کوردێکمان هەیە بۆ گەشت چووەتە دەرەوە لەوێ ونی کردووە چۆن بگەڕێتەوە؟ بەڵێ ئەو بابەتە سەردانی سەفارەتی عێراقی ئەکا لەو وڵاتە بەڵێ من پاسپۆرتەکەم ون کردووە هەندێک ئیجرائات هەیە ئەیکا و لەوێ پاسپۆرتێکی کاتی بۆ دەرەکەن لیزە پاسێکی بۆ دەرەکەن بە عەرەبی پێڵێن جواز مرور بۆ یەک جار بەکاردێ بۆ ماوەی شەش مانگ لە گیرفانیەتی ئەتوانێت لەو شەش مانگەیە کەی مەجالی هەبوو بێتەوە و کە گەشتەکەی کرد ئیتر ئەو پاسپۆرتە لیزە پاسە کۆتایی پێدێت و دێ سەردانی دایرەکانی پاسپۆرتەکە بۆ ئەوەی معاملەی پاسپۆرتی نوێ بکا. و ئاگادارتان بکاتەوە؟ بێگومان کە دێت پاسپۆرتی پێ نیە و خۆی دەرەکەوێت کەوا بۆ بابەتە. زۆر زۆر سپاس. بەڵێ کاک سالار ئەگەر لە پێشترا پێش ئەم سیستمە نوێیە کەسێک تەندروستی باش نەبوایە کەسێک نەخۆش بوایە لەسەر جێ بوایە پێویستی بە پاسپۆرت بوایە کارمەندێکی بەڕێزی ئێوە ئەچوە شوێنی لای ئەو نەخۆشە و و هەموو ڕێکارەکانی بۆ جێبەجێ کرد و پاسپۆرتەکەی بۆ دەرەکرا بەڵام لەم سیستمە نوێیە بەم جۆرەیە کەسێک نەتوانێت بێتە لای ئێوە چی بۆ ئەکرێت تا پاسپۆرتێکی بۆ دەربکرێت؟ بەڵێ لە سیستەمەکەی پێشوە ئەوە وەکو جەنابت باست کرد زۆر ئاسانکاری بۆ کرا mobile team ە بۆ ئەچوون بۆ خەستخانەکان یا بۆ ماڵەوە ئیشیان بۆ کردن بەڵام لەم سیستەمە نوێیە ئەو پێداویستیانەی کە ئەو mobile team ە پێویستیەتی تاکو ئێستا نەگەیشتووە بە عێراق لە سەرانسەری عێراقا ئەو کۆمپانیا فەڕەنسییە کە گرێبەستی کردووە لەگەڵ وەزارەتی ناوخۆیا تاکو ئێستا ئەو ئەو بابەتەی ئەوە نەکردووە و تاکو ئێستا نییە. بەداخەوە ئەو هاووڵاتیانەی کەوا ئەتوانن بێن هی وا هەیە بە بە نەقالە و بە ئیسعاف ئەیەنن هی واش هەیە ناڕەحەتی زۆر تووشە بێت. ئێستا تەنها لە لە چەمچەماڵ سیستەمە کۆنەکە تاکو ئێستا بەرقەرارە هەیە و ئەویش بێگومان ئاسان نییە ینی تۆ سەیرەکەی ئێمە mobile team ەکەی چەمچەماڵە نێرین بۆ خەستەخانە بەڵام ئەبێ کەسوکاری بچێت لە پاسپۆرتەکە لەوێ وەرگرتنەوە ینی وەکو ئەوی پێشووتر نییە ئەوش کاتیە بەڕاستی ینی لەوانەیە لەم ڕۆژانی داهاتووە سیستم پاسپۆرتی چەمچەماڵیش بوەستێ و بیناکە تەسلیم بەو کۆمپانیایە بکرێ و سەر لە نوێ ئیعادەی دیزاین کرێتەوە و ببێ بە خاوەنی پاسپۆرتی ئەلکترۆنی. هەموو عێراق و هەموو دایرەکانی پاسپۆرت چاوەڕێی ئەوەین کەوا mobile team بێتەوە کایەوە کایەوە سەر لە نوێ لەم سیستەمە نوێیە بەڵام لەبەرئەوەی ئەو پێداویستیانە ئەو جیهازانەی کەوا ئەبێ بەکاربێنێ شەش جۆر جیهازە لەبەر کوالتەکەی زۆر زۆر بەرزە بۆیە ئەوە هۆکە یەکێ لە هۆکارەکان بووە کەوا تاکو ئێستا ئەوە نەبووە چونکە سیستەمە کۆنەکە تەنها ڕەسم گرتن و یەک پەنجە بوو بەڵام ئێستا ئەمەکەی کە ئەم سیستەمە نوێ شەش جیهازی جیاوازی هەیە ئاسان نییە کارکردن لەسەری و چاوەڕێ ئەوەین ئینشەڵا ببین بە خاوەنی mobile team لە داهاتوو. دەستت خۆش بێت کاک سالار سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئامادەبوونت سوپاس بۆ زۆر ئێوەش خۆشحاڵ سوپاس بووین. سوپاس بۆ ئێوەش.